هاوڕێیان بەڕێزان، زۆر سپاس بۆ ئامادەبوونتان. ئەم گربوونەوەی ئەمڕۆ لێرە ئەنجامماندا لە چوارچێوەی ئەو هاوپشتی و پشتگیریە نێونەوتەوەیە کە ئەمڕۆ 23 9 بە ناوی هەینی بۆ داهاتوو یا هەینیەکان بۆ داهاتوو لەسەر ئاستی دنیا، بە تایبەت لە نیویۆرک، گربوونەوەیەکی جیهانی گەورە ئەنجام ئەدرێت کە لە بەرەبەری خۆ ئامادەکاری بۆ کۆربند یان لوتکەی جیهانی لایەنەکان لە مانگی 9 لە مسر لە شەرمەشێخ ئەنجام ئەدرێت. ئەوەی کە لە ئێستا ئەنجام ئەدرێت بۆ دروستکردنی فشارە کە لە کۆبوونەوەی لایەنەکانە ئەو وڵاتانی کە ئامادەن، ئەو کۆمپانیایانی کە ئامادەن، فشاریان بۆ دروست بکرێ و لەو کۆنفرانسەیە بە کۆمەڵێ دەرەنجام بێتە دەرەوە کە حکوومەتەکان بەرپرسیار بکرێن. لە ئێستا حکوومەتەکان ڕۆڵێکی پاسەوانیان هەیە بۆ پاراستنی کۆمپانیاکان، لەم ڕۆڵە، لەم ئەرکە بێنە دەرەوە و فشاری گەورەتر دروست بکرێ لەسەر کۆمپانیاکان بۆ ئەوەی لە ئەو جۆرە لە بەکارهێنان و بەتاڵانبردنی سەرچاوەکانی زەوی و هۆکاری ئەوان کە بوون بە دروستکردنی قەیرانەکانی ژینگە، ئەم قەیرانانە ڕابگیرێ و چارەسەری جددی بکرێ بۆ قەیرانەکانی ژینگە. هەڵبەت ئەو سیستەمە سیاسی و ئابووریەی کە یان ئەو مۆدێلی گەشەپێدانی ئابووری کە ئەمڕۆ لەسەر ئاستی جیهان بەڕێوەیە، پێشکەوتنی خێرای تەکنەلۆژیا، ئەمانە هەمووی هۆکار و هۆکارن یان لێکەوتی ئەمانە هۆکارەکانی نادادپەروەری کۆمەڵایەتی، نەبوونی یەکسانی ڕەگەزی، قەیرانەکانی ژینگە، جیاوازی چینایەتی، لە دەستدانی دوورکە مەنجانەیەکان لە ناو ئۆقیانوسەکاندا، گەرمبوونی بەرگە هەوای زەوی، هەموو ئەمانە لێکەوتەی ئەم مۆدێلە لە ئابووری و لە سیستەمی ئابووری و سیاسین. هەر بۆیە زۆر گرنگە لە ئێستاە ئێمە بە چاوێکی فراوانتر، بە تێگەیشتنێکی فراوانتر سەیری ئەو قەیرانە و مەسەلەکانی ناو کۆمەڵگە بکەین. و پێمان وایە ئەو دەستدرێژانەی کە ئەمڕۆ لەسەر ژینگە، لەسەر ئیکۆسیستەم هەیە، زۆر زۆر جیاوا، ینی زۆر زۆر زیاترە وەک لەوەی کە ئێمە هەستی پێەکەین یا مەزەندەی ئەەکەین. ئەگەر ئێمە سەیری پلەکانی بەرزبوونەوەی، سەیری بەرزبوونەوەی پلەکانی زەوی، ینی بەرزبوونەوەی پلەی گەرمی زەوی بکەین، ئەبینین لە کاتی شۆڕشی پیشەسازیەوە تا ئێستا 1.2 پلە بەرز بۆتەوە. تەنیا لە سەدەی بیستەمدا 1.6 بۆ 1.7 بەرز بۆتەوە، لە کاتێکا نیوەی ئەو پلەیە، واتە نیوەی 1.6 1.7، لە 30 ساڵی ڕابردوودا بووە، کە بۆتە هۆی هۆکاری دروستبوونی شەپۆلەکانی بە بیابانبوون، گەرمبوونی ئۆقیانووسەکان، بەرزبوونەوەی ئاستی دەریاکان، توانەوەی بەستەڵەکەکان و قڕبوونی ئەو جۆرە دەگمەنانەی گیانلەبەر یان زیندەوەر کە ئێستا لەسەر زەوی بوونیان نەماوە، و هەروەها ئەو سەرچاوە سروشتیانەی کە لەسەر زەوی هەن، کۆمپانیاکان بەبێ ئەوەی بیری لێ بکەنەوە کە ئەم سەرچاوانە نوێ ئەبنەوە یان سەرچاوەیەکن مەحاڵن نوێ نابنەوە، زۆر بە شێوەیەزێکی تەماحکارانە بەکاریەهێنبن و بە تایبەت لەو هەرێم و وڵاتانەی کە خەڵک و دانیشتوانەکەی توانایەک یان هێزێکی سیاسی و ئابووری بەهێزیان نییە. دەرەنجامی قەیرانەکانی ژینگە زۆر زۆرن، ئەگەر ئێمە چەند ینی لێکەوتێکی کەمی ئاماژە پێبین، کۆچکردنی لێشاوی خەڵک دەستی پێکردو و لە داهاتووە ئەم کۆچکردانە زۆر زیاتر ئەکا. سپیک هەڵگەرانی دوورگە مەرجانەکان کە بنەمای ژیانی ئەنزیمەی ناو ئۆقیانوس و دەریاکانن، لە ناوبردنی دارستانەکانی ئەمازۆن کە ئەمە بە شێوازێکی نەخشە بۆ داڕێژراو دارستانەکانی ئەمازۆن هەر ساڵە و بەشێکی لێ لە ناوە برێ و ئەسووتێنرێ، بەرزبوونەوەی پلەی گەرمای زەوی، وەک وتمان لە ناوچوونی ئەو جۆرە دەگمەنانی گیانلەوەر و زیندەوەر کە ئەمڕۆ لەسەر زەوی بوونیان نەماوە. یەکێکی دیکە لە ئەو دیاردانەی کە لە ئێستاە. سیستەمی سەرمایەداری بە یەکێک لە دەستکەوتەکانی خۆی دانێ پیشەسازی کشتوکاڵە یان بە بازرگانیکردنی خۆراکە لەسەر ئاستی دنیا کە بە جیهانی کراوە، بە شێوازێکی جیهانی ئەم پیشەسازییە هەیە، تەنها توانای دابینکردنی 25% ی خۆراکی زەر زەوی هەیە، لە کاتێکا 75% ی سەرچاوەکانی زەوی و ئاو بەکارەهێنێ و لەناوی ئەبا و بەرپرسیشە لە 50% ی گەرمبوونی بەرگەهەوا. بۆیە ئەمڕۆ لەسەر ئاستی نێودەوڵەتی دروشمەکانی سەوزکردنی ئابووری، ئەوەی کە پێڵێن green economy یا green business، ئەمانە بازرگانیەکی فێڵبازانەیە و تەنها بۆ ئەوەیە کە حکوومەت و ڕێکخراوەکان لە ئەرکەکانی خۆیان دابماڵن. و ئەگەر سەرنجیش بین لە هەموو جیهانە ژنان یان بەشدارێکی زۆریان هەیە یا سەرکردایەتی هەموو ئەو بزوتنە و ڕێکخراوانە کەن کە بە تایبەت لە بواری ژینگەیا کارەکەن. پیاوانیش هەن، بەڵام وەکو ئەو داتانەی کە لە بەردەستمانان لە ئاستی جیهاندا بەشداری ژنان و سەرکردایەتی ژنان بۆ ڕێکخراوەکانی ژینگەپارێزی و بۆ بەرەنگاربوونەوەی ئەو سیستەمەی کە ئەمڕۆ هەیە ژمارەی ژنان زۆرە و بەرەو زیادبوونیش ئەڕوا. چونکە پێمان وایە، ئێمەی ژنان پێمان وایە کە هەر هەوڵێک بۆ ئازادکردنی ژن یا هەر هەوڵێک بۆ ئازادکردنی هەر گروپێکی چەوساوە لە هەر کۆمەڵگەیەکە بەبێ ئازادکردنی ژینگە ئەو ئازادیە بەدەست نایەت. هەڵبەت لەمڕۆ لەو وڵاتانەی کە سیستەمی سەرمایەداری هەیە، حکوومەت ڕۆڵی حکوومەت بووە بە ڕۆڵێکی پاسەوان بۆ پارێزگاریکردنی ئەو چینەی کە ڕۆژ بە ڕۆژ لە هەڵکشانان سامان و پێگەی خۆیان لە ناو سیاسەت و لە ناو لە ڕووی کۆمەڵایەتیشەوە هەیمەنەیان کردووە و حکوومەتیش بۆتە هۆی پارێزگاریکردن لە بەرژەوەندیەکانی ئەو کۆمپانیایە هەم لە ناو خۆیان هەم لە دەرەوەیە. بۆیە ئەو هەوڵە جدیانەی کە ئەمڕۆ لەسەر ئاستی دنیا هەن بۆ ڕێگریکردن لەو کۆمپانیایانە بەداخەوە لە ئاستێکایە کە حکوومەتەکان گوێ لەو ڕێکخراوانە ناگرن، گوێ لەو دەنگانە ناگرن کە ئەمڕۆ بە دەنگێکی بەرز هەن لە دنیا، بە ژمارەیەکی زۆر هەن بۆ ڕاگرتنی ئەو قەیرانانە. هەر بۆیە ئەمڕۆ 23 نۆ لەسەر ئاستی هەموو دنیا ئەم بزوتنەوەیە Friday for Future، واتە هەینی بۆ داهاتوو، گردبوونەوە یان با بڵێین خۆپیشاندانێکی سەرتاسەریە لەسەر ئاستی هەموو دنیا بۆ فشارخستنە سەر هەموو حکومەت و لایەنەکانە کە لە مانگی یانزە لە 18 بۆ پێم وایە 23 یانزەیە لە مسر لە شەرمە شێخ لە لوتکەی کۆبوونەوەی لایەنەکان کە پێوترێ COP 27 بە ئامادەبوونی نەتەوەیەکگرتووەکان ئەم کۆبوونەوەی ئەمجام ئەدرێ و ئەم گردبوونەیە کە لە ئێستایا ئەکرێ و چەندین کۆڕبەندی دیکە لە جیهاندا بۆ ئەوەیە کە لە مانگی یانزە کاتێک ئەم لایەنانە کۆبنەوە لەم ساڵدا مەسولیاتێکی زیاتر بخرێتە سەر حکوومەتەکان وەکو ئەوەی کە بەرپرسی یەکەمن لە دابینکردنی خۆشگوزەرانی و مەسئولی یەکەمن لەوەی کە ئەو هێزەی کە ئەوان ئەو هێزەی کە هەیانە بەکاری بێنن بۆ کەمکردنەوە و کەمکردنەوەی هەیمەنەی کۆمپانیاکان لەسەر ئەو سیستەمە ئابوور و سیاسیەی کە هەیە. زۆر سپاس بۆ ئامادەبوونتان. ئەوەی کە پێم خۆش بوو ئەمڕۆ باسی کەم ئەوە بوو و هەر بە ڕێزێکیش پێی خۆشە یان هەر ئەتوانین گفتوگۆیەکی کراوە بکەین و ئێمە بۆچی ئەمڕۆ ئێرەمان هەڵبژارد؟ هەڵبەت هینیشمان هەیە، با بڵێن ئۆفیسیشمان هەیە، بەڵام ئەم گۆیژە و ئەزمار ئێستا شوێنێکە کە بە مەبەست دیاری کراوە بەوەی کە ساڵ بە ساڵ ژمارەی دارەکان کەم ئەبێتەوە، ساڵ بە ساڵ ژمارەی دارەکان ئەبڕدرێ، جاری وا بە شەو ئەبڕدرێ. ئەمەش یەکێکە لەو شوێنانەی کە ئێستا حکوومەت لێی ناپرسێتەوە و شوێنێکە کە بیری لێکراوەتەوە کە بکرێ بە یەکەی نیشتەجێبوون یان بکرێ بە هەر پرۆژەیەکی دیکە کە کەسانی ئەو کەسانی کە لێرە پارەیان لەبەردەستایە و ئەیانەوێ. بۆیە ئێمە ئەم شوێنەمان هەڵبژارد. گفتوگۆکە کراوەیە، هەر کەسێک پێی خۆش بوو ئەتوانێ بەشدار بێ. فەرموون. یەکێک لەو گەنجانە حەزێ کرد قسە بکا، فەرموو. ئەرکی حکومەت چیە هەسێ بە سەوزایی گردنی شاخە خەڵک بە تایبەتی لە وڵاتانی وێش ڕەسم لێرە ئەگڵ کە یەت دیمەنەگای بینێ ئەمە هەمی شوشەیە بەردە بلۆکە عەلاگەیە هەمی دڕکە ئەمە چی ئەچتە شانی تر بەخوا هەمی سەوزاییە بڕۆ یەک بەردە بینێ یەک قسەو بێ ئێستا هەمی بەردە بزانە سەوزایەکە بینی ناو شاخەیە نا وەڵا مەگەر لەسەر بەردانیشی. ڕاستە. ئەی ئەرکی ئێمە چیە؟ ئێوە بۆ نمونە. ئێوە داهاتووی ئەم ژینگەیە یانی ئەم وڵاتە هی ئێوەیە ئێمە چی بکەین ڕۆڵی ئێمە چییە؟ ڕۆڵی ئێوە تازە داهاتوەکانی گەورەکان گەش نا بەس باش تێ بکەن بۆ داهاتووی ئێمە داهاتوومان گەش بێ هەر ئاوا نابین خۆ ئێمە هی نین. ئەی ئێمە چی بکەین بۆی داهاتوومان گەش بێ؟ وەڵا با حکومەت بێتە جواب لەسەر ئەم شتانە. دەست خۆش. سەر خۆش. ئێستا ڕێکخراوی ئازاد بوون و ڕێکخراوی بیمە و ڕێکخراوی سروشتی کوردستان خەریکین پرۆژەیەک جێبەجێکین لە هەر چوار پارێزگای هەرێمی کوردستان. با بڵین پارێز ئەو پرۆژەکە زۆرتر کار لەسەر مۆنیتەرینەکە کار لەسەر چاودێریەوە کاکە بزانین ڕەوشی ژینگە چۆنەوە لە کوێ کێشەمان هەیە بەڕاستی کاتێک مەسەلەن بە پێش دەست پێکردن نەوعێک تەسەوراتمان هەبوو لەسەر کێشە ژینگەیەکان و کاریگەری مەسەلەن فەرمانگەی ژینگە و لایەنەکان ئێستا نەوعێکی کە تەسەوراتمان هەیە لەسەر بارودۆخەکە تەسەوراتی پێشوەخت وابوو کە بۆ نمونە ڕەنگە ئێمە دام و دەزگای پێویست و یاسای پێویستمان هەیە بەڵام جێبەجێ جێبەجێنەکردنی یاساکان و ئیهتیمام نەدانی خەڵک بە پرسە ژینگەییەکان شتێک بوو لەوەی کە لە پێشەوە هەستمانە کردوایە بەڵام لێستا کاتێک لە ناو ئیشەکەیت یعنی هەستەکەی ئیهتیماماتی خەڵک یعنی خەڵک بە گشتی نەوەک ئەوەی کە زۆرترە لە ئیهتیماماتی دامودەزگا پەیوەندیدارەکان و ئەوانەی کە لەسەریانە یاسا جێبەجێ بکەن. هەڵبەت ئەوە لە شوێنێک لە جێگەیەک ئەگۆڕێ. ئەوە لە هەموو مەجالێکا ڕاستە و ئەشگۆڕێ لە شوێنێکا. لەبەر ئەوە بینینی هەموو لایەنەکانی و مەسەلەن ئەوەی کە ئایا ئەمڕۆ و بارودۆخە تێکچووە لە ڕووی ژینگەییەوە تا چەند ڕەبتی بە کولتوری ژینگەیی خەڵکەوە هەیە و هەتاوەکو چەند ڕەبتی بە جێبەجێکردنی یاسا و ڕێنماییەکانەوە هەیە ئەتوانم بڵێمەوە ئەو بابەتەیە کە ئێمە توانین لە دوو مانگ سێ مانگیکەیە بە داتا بە زانیاری و بەشیکردنەوە و بە بەحسێکی زانستیش کە لە هەردوو پرۆژەکە کرێ لە سلێمانی و هەولێر ئەوە باس بکەین بۆیە ئەم هەوڵانەش کە مەسەلەن ئێستا لە دنیاە ئەدرێ ئێمە ئەمڕۆ مەسەلەن سیمبولیانە ویستمان بەشداری ئەو تۆڕە جیهانیە بکەین لەبەرەوەیە کە بتوانین خەمە ناوخۆیەکانمان ببەستینەوە بە خەمە گشتیە جیهانیەکانەوە و بتوانین ئێمەش هێواش هێواش مەسەلەن ئیلهامیان لێوەربگرین و ئیلهامیشیان پێبین لەسەروی کە لە لای ئێمە چیە تەسەوراتی ئێمە چیە تەسەوراتی ئەوانیش وەربگرین بۆ خۆمان. دەست خۆش هەڵوێست خان ماندوو بوون سوپاس کاک هیوا کارێکی باشتان کردووە. سڵاوتان لێبێت دەستان خۆش بێ هەڵوێست خان ئیشێکی زۆر باشە بەتە قسەکردن لەسەر ژینگە و گرنگی ژینگە لە ڕاستیا ینی زۆر زۆر لەوە قوڵترە کە بە تەنها باسی سەوز ڕاگرتن بکەین بەڕاستی ینی ئەو ئیشەی لە پشت پاراستنی ژینگەوە هەیە و بیرۆکەی فەلسفەیەکی زۆر زۆر قوڵە بەڕاستی و کرێ لە ینی بیبەستینەوە بە کۆمەڵێ چەمکەوە لە ناویانە بۆ نمونە چەمکیان گوزارشتی زاڵی لۆژیکی هێز ینی تۆ توانی لە ڕێگای کۆمەڵێ پێوەرەوە کراوەی و دواکەوتووی پێشکەوتن و جوانی و ناشرینی کۆمەڵگایە پێوی. یەکێک لەو شتانەی کە کرێ بیکەیتە پێوەری دواکەوتووی و پێشکەوتووی کۆمەڵگا بریتە لە مامەڵەکردن لەگەڵ ژینگەیە. یعنی ئەو چرکەی کە دامودەزگا حکومیەکان یان خەڵک بە شێوەیەکی گشتی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی حساب بۆ ژینگە ناکا یعنی حساب بۆ کائینە لاوازەکان ناکات کاتێک کە حسابی بۆ ژینگە نەکرد یعنی ئیتر حساب بۆ هیچ لاوازێکی تر ناکات ترم لاوازە پیاوێکی بەتەمەنە مناڵێکە ژنێکە کەمەندامێکە نەخۆشێکە لادێیەکە نەخوێنەوارێکە هەژارێکە کرێکارێکە لەلایەن خاوەنکارەکەوە هەمووی تەرجەمە کرێ بۆیە لە ڕاستیا ینی گرنگیدان بە ژینگە ینی بەر لەوەی لە پێناو تەندروستی خۆمان تەندروستی لەشمانە بێ لە ڕاستیا لە پێناو تەندروستی ڕۆح و دەروونمانایە ینی کات چکە سێرکە لە ژینگە هی هەموومانە و هیچ کامیشمان نییە ینی هەرێکێ لە ئێمە ئامادەین ماڵەکەی خۆمان پارێزین پاکی کەینەوە پاراست با بڵین پاک و تەمیزیەکەی ڕاگرین لە حوشەکەی خۆمان ڕەنگە درەختێک بچێنین و ڕۆژانە ئاوی بدەین، بەڵام کێشەکە لەوایە کە تۆ ئەم ژینگەیە ی هەموومانە و هیچ کامش هیچ کامیشمان نیە هیچ کامان خۆمانی بە خاوەنی نازانین ئەمە دیسانەوە پەیوەندی بە غیابی بەرپرسیارەتیەوەیە کە ئێمە هەست بە بەرپرسیارەتی ناکەین لە کاتێکا بەرپرسیارەتی یەکێکە لە ئاکارە هەرە ڕاستەقینەکانی هەر تاکێکی زیندوو هەر تاکێکی ئازاد و هەر کۆمەڵگایەکی ڕاستەقینە زیندوو. بۆیە یانی گرنگیدان بە ژینگە و بە پاراستنی ژینگە لە ڕاستیا بەر لەوەی کە لە پێناو یانی یانی فەلسەفەیەکی قوڵ لە پشتیەوەیەتی پەیوەندی یانی ئەگەر بۆ نمونە لە توانی تۆ لە ڕێگای مامەڵەکردنێکی ئیجابیانە لەگەڵ ژینگەیە کۆی مامەڵەکانی ترت لەگەڵ کۆی چین گوێژەکانی تری کۆمەڵگاشا گۆڕانکاری بەسەرا بێت بەڵام کاتێک کە تۆ لەگەڵ ژینگەیە وەکو کاینێکی لاواز خراپی یانی ئەمە ئەبێتە قیاس و پێوەر بۆ ئەوەی کە تۆ لەگەڵ هەموو چین و توێژە لاواز و لاوازکراوەکانی تری کۆمەڵگاشا خراپی. ئێ لێرەشەوەیە باڵانسی ناو کۆمەڵگاکان تێکەچێ. ئیشی دەسەڵات یان ئیشی با بڵێین دەسەڵاتی مەحەلی، ئیشی گرووپەکان لە ڕاستیا بریتییە لە ڕێکردنەوەی باڵانسە تێکچووەکان. ئیتر باڵانسی نێوان شار و لادێ، نەخۆش و دکتۆر، کرێکار و خاوەنکار، مەسئول و هاوڵاتی و الی آخری هەموو دوالیزمانەی کە هەن. بۆیە لە هەر شوێنێک لە ڕاستیا لای هەر کەسێک، لای هەر گروپێک، لای هەر ڕێکخراوێک گرنگیدان بە ژینگە بێ بەلای منەوە ئەمە ڕەهەندێکی قوڵی هەیە ئەگەر چی بەداخەوە ئەوەش ئەزانم کە ڕەنگە هەنێک وەکو زۆر مەجالی تر یانی بابەتی گرنگیدانیش بە ژینگە ڕەهەندی تیجاری و ئەو شتانەی درو وەرگرتە بێ بۆیە لە ڕاستیا بێ زۆر وریابین ینی زۆر جاری ئەمە تمانەوێ ئیشێ بکەین خزمەتێ بکەین خۆی ئامانجەکە گرنگە ئیشەکە گرنگە بەڵام لەبەرەوەی کە نازانین چۆن بۆ ئیشەکەکەین هەنێ جار با بڵین ڕەگ کاریگەریەکە عەکسیە پێچەوانە ئەبێتەوە بۆیە دەست خۆشتان لێکەم بەڕاستی ئیشێکی زۆر زۆر باشە ئەگەر چیۆک و باسیش کە لە ڕاستیا کۆبوونەوەکە ڕەمزیە بەڵام مەسەلەی ڕەمزیش مەوزوعێکی گرنگە دووبارە دەستان خۆش بێ و سپاس بۆ حزوریش. زۆر سوپاس دەستان خۆش بێ بۆ ڕێکخراوی بیمە و ئازادبوون بۆ سازکردنی ئەم چالاکیە ئەڵبەتە هەینی بۆ ئایندەیە هەینیەکان بۆ ئایندە چالاکیەکی نێونەتەوەیە وەکو هەڵوێست خان وتی زۆر زۆر گرنگە. بەڵام ئەم چالاکیانە لە ئاستی نێونەتەوەیشە ڕەخنەی لێ دەکرێت لەبەر ئەوەی کە ئەوەنەی ڕووی دەمی لە گەنجەکان بوو لە ماوەیەکی ڕابردووە زۆرێک لە بیرمەند و لە فێمینیستەکان ڕەخنەی ئەوەیان کرد کە دەبێ ئێمە ڕووی ئەم چالاکیانەمان لە دەسەڵاتدارەکان بێت بەرەوەی ئەوان بڕیاری شەڕەکان دەدەن ئەوان بڕیاری چەک دەدەن ئەوان شەڕەکان هەڵای ناهاوسەنگەکان دروست دەکەن ئەوان ینی تەندروست پێش دەخەن بۆ ڕەتاندنی کۆمەڵگاکان و ئەمەش بەڕاستی پێویستی بەوە هەیە کە لە ڕووی فکرەوە ینی لە ڕووی فەلسەفیەوە لە ڕووی زانستیەوە پەرە بە تێگەیشتنی ژینگەدۆستی یا بڵین ینی تێگەیشتنی ئیکۆلۆژی بدرێ هەمووکو زانستێک هەمووکو فەلسەفەیەک پەرەی پێ بدرێ زۆر زۆر گرنگە ئەمانە یان لە ڕووبەرێکی تەنیا گروپێکە یان ڕێکخراوێکە نەمێنێتەوە یانی ببێتە وشیارێکی گشتی چونکە ئیکۆلۆژی بۆ خۆی هەم فەلسەفەیە هەم زانستە هەم چالاکیە هەم کاری کاریگەری ڕاستەوخۆی لەسەر کۆمەڵگە هەیە بەڕاستی زۆر زۆر پێویستە کە لە نێو کۆمەلگایە ئەم وشاریە زیاتر بە ڕێبازی دیکە پێش بخرێ. بۆ نمونە ینی ئەو ژینگەیە کە ئێمە تیاژین ینی پیاو تیا ناوەندە ئەمە ژینگەیەکی ناهاوسەنگی دروست کردووە بۆ نمونە مرۆڤ خۆی لە ناوەندی سروشتا بینێتەوە هەموو سروشت بۆ خۆی دەڕەتێنێ و ئیسیغلالی دەکا ئەمە خۆی لە خۆیان ئەم ژینگەی ئێمە تێک دەدا و هاوسەنگی نێوان مرۆڤ و ژینگە تێک دەچێ نێوان مرۆڤ و مرۆڤ تێک دەچێ و ئەمە بەڕاستی پێویستی بە تێگەیشتنێکی قوڵی فەلسەفی هەیە یانی لە ڕووبەری دیکە بۆتە وشیارێکی گشتی بە خۆشحاڵیەوە بۆ نمونە هەر لە لاتین ئەمریکا ئێستا پاراستنی ئاو پاراستنی تەنانەت دارستانەکان ڕێگرتن لە چاندنی داری ئوکالیپتۆس کە دەبێتە هۆکاری ئەوەی کە بۆ نمونە دەوڵەمەندەکانی شارە گەورەکان و بڵین مەترۆپۆڵەکان بەکاری بێنن بۆ کاری مۆبیلیا و لە هەمان کاتیشا تەنانەت مەسەلەی تەنانەت کورتاج یا بڵین لەباربردن یا بڵین جەستەی ژن لەگەڵ ژینگەیە بە دوو ڕووبەری زۆر زۆر گرنگ کاری لەسەرەکرێ لەبەر ئەوە ئەم کارە کاری هەموو کەسێکە کاری بزوتنەوەکانە کاری سیاسیەکانە کاری کۆمەڵگا هەموویەتی بەڵام پێویستی بە بڵاوکردنەوەی وشیارێکی زۆر زۆر قوڵ و فەلسەفی هەیە بەڕاستی ینی تەنیا پەیوەستکردن بە پاراستنی دارەوە یان بۆ نمونە تەنیا پاراستنی ڕووبەرێکی تەنگ پێم وانە بتوانێت وشارێکی فراوان لە نێو کۆمەلگا دروست بکە. بۆ ئەوەش ئێمە پێویستمان یەکەم بە فکر هەیە لە ڕووی زانستی و فەلسەفیەوە ئیکۆلۆژی چۆن شی بکەینەوە لە پەیوەندی لەگەڵ سروشتا لە پەیوەندی لەگەڵ کۆمەلگای لە پەیوەندی لەگەڵ مرۆڤ لە هەمان کاتیشا پێویستمان بەوەیە کە ئەم فەلسەفەیە چۆن بخەینە بواری ژیانیەوە. بە خۆشحاڵیەوە لە ماوەی ئەو دە ساڵەی ڕابردوودا لە کوردستانە لە بەرامبەر بە بۆ نمونە لە بەرامبەر بە ئاژەڵ وشیارێکی کۆمەڵگا پێشکەوتووە یعنی من فەرقێکی زۆرە بینم لەوەیە. هەیە، بەڵام ئەمە ئەگەر تەشەنە نەکا بۆ ناو پەیوەندیەکانی مرۆڤ و مرۆڤ زەحمەتە بتوانین تێگەیشتنی ئیکۆلۆژی پێش بخەینە نێو کۆمەڵگایە. بۆ ئەوەش بەڕاستی ئەم ڕووبەرانە زۆر زۆر پێویستن، بەڵام بە شێوەیەکی بەرفراوانتر لەو باوەڕیان پێویستە. دەستان خۆش بێ، زۆر سپاس. زۆر سپاس هاوڕێیان، دەستان خۆش بێ. زۆر سپاس بۆ ئامادەبوونتان. هەڵبەت ینی گرنگی ئەم جۆرە گردبوونەوانە ئەوەیە من بە جۆرێک ئەیبینم تۆ بە جۆرێک ئەیبینی هاوڕێی کە بە جۆرێک ئەیبینە تەنها زۆر بە کورتی پێشەوەی کۆتایی بە گردبوونەوەکە بێنین ڕاستە هوشیارێکی ژینگەیی هەیە ئێستا لە هەرێمی کوردستانە بەڵام لاچێت لە هەندێک چالاکیا خۆی ببینێتەوە ئەمە لە کەمکردنەوەی ئەو چالاکیانە نییە کە ئێستا هەیە لە هەرێمی کوردستانە بەڵکو هەموو ئەمانەش دەستخۆشیە بەڵام مەبەستمان چیە کە ئێمە چۆن بتوانین بیگەینینە ئاستێکی بەرزتر و لە بە هەنگاوی جدیتر و عەمەلیتر کاری لەسەر بکرێ بۆ نمونە ئێستا لێرە کە ئێمە باسی ژینگە ئەکەین هەموومان ینی بیر لەوە ئەکەینەوە کە دەستکێشێ لە دەست کەین بڕۆین پیسیەکان کۆکەینەوە یا بۆ نمونە سیمینارات و لەناو مەکتەبەکانا کار بکرێت کە ئەمە هەمووی جێگەی دەستخۆشیە بەڵام پێم وایە وەکۆی ئێوەش باستان کرد زۆر گرنگە گروپی گەورەتر هێزی گەورەتر ڕێکخراوەکان ئەوانەی بە تایبەتی ڕێکخراوی ژینگەین لەگەڵ ڕێکخراوەکانی دیکە لەگەڵ هەموو چین و توێژەکانی کۆمەڵگا چونکە ژینگە هی هەموومانە و هی کەسیشمان نییە وەکۆی دکتۆر ئاماژەی پێیە بۆیە هیوادارین لە ئاستێکی باشتر و بەرزترا کار بکرێ بۆ ئەوەی کە بتوانین فشاری زیاتر دروست بکەین و بە هەر جۆرێک لە جۆرەکان ئەو قەیرانانەی ژینگە لە ئاستێکی زۆر کەما بهێڵرێتەوە یان بوەستێنرێ. دووبارە زۆر سوپاس، خۆشحاڵ بووین بە ئامادەبوونتان. دەستان خۆش بێ. زۆر سوپاس.